کاتەکتان شاد و بەختەوەر. خۆشەویستان خۆشحاڵین لە پرۆگرامێکی نوێ بە ئێوەی ئازوو خۆشەویست شاد دەبینەوە لە پرۆگرامی کوردانە نیە ئاگادار بن هەر ئاکوستیکە لە کەناڵی کورد ماکس میوزیک. زۆر خۆمان بە خۆشحاڵ دەزانین کە دەتوانین پرۆگرامێکی تایبەت و کوردەواریانە بە بۆنەی نەورۆز بە ئێوەی ئازوو خۆشەویست ئامادە بکەین و پێشکەشی بکەین. یاخوا نەورۆزی هەموو لایەکتان پیرۆز بێ. نەورۆز مانەی ئاشتی و تەبایی و پێکەوە ژیانە. ئێمەش ئەو شەو ئاشتێکمان لەگەڵ خۆمان هێناوە کەوا کۆمەڵێک گۆرانی فۆلکۆری زۆر زۆر زوانی بۆ ئێمە ئامادە کردووە. میوانی پرۆگرامەکەمانە بەیەکەوە پێشوازیەکی گەرم لە هونەرمەندی خۆشەویست گۆرانی بێژی دەنخۆش کاکە ئاشتی عزیز دەکەین. دوای و ناوبڕا گفتوگۆی هونەری زۆر جوان بەیەکەوە دەچڕین و دەگەڕێن وڵاتان. ئەوڕۆ ئۆکوستیک و کوردانە تێکەڵ بە دەستوری خۆتەوە هۆکار چی بوو خودا حیران و ئەو جۆرە ئستایلەکە دەبێت تەبعی دەنگی خۆی لە چ ستایلە ببینێت تۆ لە ستایل کار بکات. خەڵک ئێستا تامەزرۆی حیرانە یا خود کەم بۆتەوە ئەو حەزا گوێگرینە بێت نیانی بە بڕوای من وایلی دەکات سز دەبێت لە کاری هونەریەکان و لیدو دەکەوێتەوە سەرچیای ئەوەی کە لە دەشتایک ناو پرسیارە بکەم سەرچیای لە بەرچی یانی کاتی خۆی کەسێک لە سەرچیاکە بوو بەڵام سەرچیای لە دەشتی گوترای بە بەرزی بەهۆی نەبوونی با بڵێن ساوەند و ئیفێکت دوستیەوە کەمێکی تر خەڵە خۆشەویستان گەڕانە وڵاتان هەروەکو لە سەرەتاشەوە ئاماژەمان پێکرد نەورۆزە و یاخۆ نەورۆزی هەموو لایەکتان پیرۆز بێ و بە هیوای ئەوەی نەورۆزێکی دڵخۆشکەر بێ بۆ تەواوی جیهان و بەتایبەتی بۆ هەموو کورد لە هەر شوێنێک بێ. هیوادارین ئەو نەورۆزە بتوانین کورد پایی خۆی بێستر بکە و سوپاسی هەموو پارێزەرانی وڵات دەکەین کە هەمیشە خەمخۆری گەلن و ئێمەش با تۆزێک ئاگامان لە خۆمان بێ لە سەیرانەکان پاکوخایانی پارێزین و بە هیوای ئەوین ئەو نەهامەتی کە بەسەر مرۆڤایەتیدا هاتووە ئەو نەخۆشیانی کە بەسەر ئەو مرۆڤایەتیدا هاتووە لە کۆڵ بێتەوە و نەمێنێ وجودی نەمێنێ. گرنگترین شت ئەوەیە وەکو هەموو کات لە هەموو شوێنێک ئاماژەی پێکراوە خۆپاراستنە. هەر وەکو ئاماژەشم پێکرد نەورۆز هەموو کات مایەی ئاشتی و تەبایی و خۆشگوزەرانی بووە بۆیە ئێمەش ئەو شەو کاک ئاشتیمان لەگەڵا یاخوا بەخێر بێ کاکە ئاشتی عزیزی مامە سیفان جان ڕێز خۆشەویستیم بۆ تاوی عزیزان و خۆشەویستانمان فەرموسڵاوی خۆت بگەین و نەورۆزە پیرۆزی خۆت بکە. خۆشەویستیم بۆ تاوی عزیزان و بینەرانمان و جێژنی نەورۆز لە هەموو کوردێکی بەشەڕە فیرۆز بێتن وەکو خۆت گوتتیوە ئەم جێژنە بتە مای خۆر خێر و خۆشی بۆ هەموو لایەک و و ئینشاءاللە هەموو جیهان تەواوی مرۆڤایەتی دوور دەبێت لەم دەرد و بەڵای و ئینشاءاللە چارەسەری زووش بۆ دەدۆزنەوە. هیوادارین جلە کوردەکانم لێ هاتیە جوان باش ئەوڕۆ کورداندمان لەگە سیڤان ڕاست ئەوڕۆ ئۆکوستیک و کوردانە تێکەڵ بوو. ئەرێ وەڵڵا نانە زۆر جوان دەست لێم هاتیە مەدانیەکەش ئەوێ پێ دەڵم دەزە یانی ئەو دەستورە بەی خۆت بە دەستوری خۆت تاوا پێ دەڵێ زۆر زۆر بەخێر هاتن دەکەین کاکە ئاشتی دەمەوێ با بڵێین وەکو خودی خۆت ئەم هەر کاتێک کە میوانەکانم لێرە ئامادە دەبێ ئەو پرسیارە دووبارە و لێی دەکەمەوە بینەرانیش ئاگادارن لەو شتا دەمەوێت ژیانامەیەکی خۆتم بۆ باسکەی لە ساڵی چەند لەدایک بووی لەکوێ و کەی دەست بە کاری هونەری کردووە تام دەقەی ئێستا لەگەڵمانی. بەڵێ من لە یەکی دەی ساڵی 1994 لە شاری هەولێر لەگەڕەکی نەورۆزی شاری هەولێر لەدایک بووم و تا تەمەنی 20 ساڵی هەر لەوێ ژیام و لە سەرەتای ساڵی 2011 لەگەڵ تیپ مۆسیقی قەڵە و منارە لەگەڵ مامۆستا نەزمەدین بابەکە ڕێز خۆشەویستیم بۆ مامۆستا عەزیز و خۆشەویست لەگەڵ ئەو پیاوە دەستم بە کاری هونەری کردووە لە چەند ساڵاکیەک و چەند کۆنسێرتێکە بۆ پەشداریمان کردووە. ئەو کات چار بە حەیران دەستم پێکرد بەڵێ بەبیرمە کۆنسێرتێکمان کرد بە لەگەڵ براتورگمانەکانمان حەیران و قۆریاد بوو. ئیتر دوای ئەوە ناوە لە کەناڵە ناوخۆییەکان پرۆگرام کرد چەند پرۆگرامێکم کرد ئەوش داوای لە هات بەشداری ئەو پرۆگرامم کرد و ئەوی کە پێش بەشێ دەنگ بوو یاتر ئەو ڕژوارە لاتم میوانە یاخۆ بەخێرمێوان نی و ماڵی خۆتە و ماڵی هەموو هونەرمەندان لەبێ جیاوازی بەڵام ئەو پرسیارە لەلام دروست دەبێ و لەلام گەڵاڵە دەبێ بەڕێزە تەمەنێکی بچوو گەنجێکی بەتوانە و بەڕاستی شارەزایەکی تەواوت لە مەقامات و لە حەیرانبێژی هەیە بۆ ئەو ستایلت هەڵبژارد بۆ وەکو ئەو گۆرانی وێژانەی کە ئێستا با بڵێن لە مەیدانەکە هەن بۆ گۆرانی با بڵێن پۆپ یاخۆ عەرەبێسك یان ستایلی ترت هەڵنەبژارد هۆکار چی بوو خودا حەیران و ئەو جۆرە ستایلە کوردی خۆی مەسلەی خۆکە بۆ خۆت هەر کەسەوە مەسەلەن هەر هونەرمەندێک لە برا هونەرمەندەکان کە
دیتا ناو کاری اونی رو دست با گرانی گوتن دکم من بابا سو گرانی برژا کم کم دبید طبعی دنجی خوی لسی ستایل که بینی تو لستایل کار بکات اوی منیش راستی بلیم زیادتر تأثیراتی با پیرم بو لسرم لبروی او هم دنگی چی زوان هم حیرانی زور باش حیران و او بستا فولکلورانی که پیشتر لدشت گوترا مقامی دروین و مقامی ساور کتان اوانی زور باش دا گوت انزا لو وکا زور با حیران کن هر لو فیر بوم و خوم لو زور استال دیتو یعنی او زور استال هستم کر که لگرم دا گون زیتن یعنی پیش اوی که بیم ناوکاری هنری بطاوتی بون من در مسلطه سال دوزاری آزدم باج لبیر مکم دال بوم حیران کنم هر دا گود انزا پیریج نک مانو بزیران من با عجبی استاج ما آرز بخوش رویستیم با یود استیم از دکم دا گود ورد تنیستم دانش حیرانم لو بری حیران لو دا گود دیناری شدیم دیناری آسنه و کات اترو هم هینا دیو من تاب ایدن جو خوم لو زور استیال دیتو هیوا دارم بتوانم خزمت کم لم استیال و لورد سند پار لوجنی کو کرتو فقیری والله نازم لبیرون می آورد دم زاینم زاینی سام دارا که این زاین پاره کنی ولی نه اساس لقت ما خوش است من هیت من درجی بو عزیبی هیو داری دست خوشی لذا کم براستی که من او گنزانی که استاد بابلین لامی دانه کنن خوب دنیا یا خود او ریز که هلب جیرم بو اوی حیران بیجی و یا خود گورانی فولکلوری کردی هلب جیرنو بر دوام بلند سری و کاری لسر بکن بابوچونی تو کو گورانی بیژی کی تازه و راست منو چی بچو که بلام خبره چی باشت هيا اکسپریس چاکت هيا سالانه چی زوره کاردکی و چن پروگرام یکو چن بابلین کاریکت انجام داو لګل هنرمندان و موزیسیانان زور کارت کردو که بتمنو لا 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 بواری هنر تمنه چی درجان هيا آیا بابوچونی تو کو خودی خود کو آشتی خلق استا تامزروی حیرانه یا خود کم بوتو او حزا و هوگارا کشی تیا من خوی چون دلم بونم است اگر گرانی بیش جوگری نبیتن جوگری نبیتن یعنی با برای من وایلی دکاسس دبی لکاری هنری کانو لید دکه تو رز خوش استیم بار هم ولیک بلام برجماره کمن مثلا بونم آوانی که له هنر تیدا گنو هنر مندن حزیان پیه یعنی و بذورک بلام که آوانی که ل پیش 2000 کانو هن جوان او زور استایلی ورگرتو حزیان بو چون که استاش کم بو کو خود گوتت که هنرمندان جمعره کم لو زور استایلی اشکن هنه اوانی که حز دکن جوگری او زور استایلی بن بلم با کو جمعره لوانی استایل کانت زیاتر عزیز بی چون که جیلی نیو مال لپاش 2000 کانت حزیان بو زور استایلی نه است خوش توند پیرنی نه خو قز یعنی رازا کم پیرنی بلم اتر و کو او دی بینین او جمع ل دی بتن هر اوا راستا بریارد نده بودن من استایل کد بگوری یا خود بابلین لحیرانی دور که گرایی چی پا بله اکو زور به گرایی بجانی که هن مثلا عربیس کاری کرده بلام گرایی چی پا بشید یا خود پا پا عربیس کاری کرده بیرم لو کرده تو بلام چون که کسی وان بودن من هر گرایی که مثلا گرایی چی عربیس کدالین چیجه چی کردی تیده بیتن یعنی بودن من گرایی چی تواو کردی دالین من فکر میکردم تو بیش میکردم تو که اساسا که موسیقی که بگویم بازوریش تری یعنی زوری چی مدرن بیتن یعنی تیکال چشش که بیلو لو نیوند بالا. اکبر نام خیمه. آه امرو انشالله و تقریبا نمونه که لو اوی کم دل. اوزم کاتی وقتی بزنی لایت راچیه کمان اگر بخود باسه چی بکی و باش هل بجار اگر بزنی آواز و تکستی هیز بابلین خبری که دستر آواز و تکست که هبی چی و سالی گوتر و بعد چی جد لب وی آخود. بله. او مقام که هم گرانی که. بله. مقام که زیاتر. بله. من نازم بزبط که چیه. من تصور دکم وکم فولکلور بیتن. بله. هم تکست و آواز کشی. بله. بو لام مستحسن زیرک جمله بوا. بله. بذاری گوییتی. بله. ما ماست تر توفیق بذاری گوییتی. بله. ما ماست عزیز شاروخی بذاری گوییتی. بله. یعنی آوا گوتره و الان او کلا هنرمند هنرمند گورانه بوی من نتوانم تعداد کم بلم آواز دکه و تکست که هی آور شخصی بله میتر با بوتونی خم تصور دکم فولکلور بیت. باشه با بیک و جلو گورانی خوش بگرینو اتر تو زد دستکاریش من کردی ات بابلن تو شوخی من پیدا کردی با زیاکاری که بیت زیاکاری که من تک کردی او بله بین رانی خوش ویز با بیک و جلو گورانی بگرینو دگرانی ولاتن Thank you.
وقت من هود علیای آخایی ون سی بهاری ایوای تو یکاو ایوای من هزار ایوای تو یکاو ایوای من هزار من بیزار نبم تو بو بیزاری شایستان گرانی ولاتان دن خوشگاه که آشتی براستی به هستی چی کردواریان و جوان گرانی کتسری و دمیو زور زور سپاسی هنرمندانی موزیسی هم کم که شمال لسر امیری گیتار ما مصلا توانای خوشویست لسر امیری کیبورد که بابان لسر امیری بیس گیتار امرو ما مصلای چی خوشویستم دیر اماده ما مصلا ریبوار جان زور بخیر بی کینگ امرو بزر چی کردی و کاک قندی دست امیری درامز کاک روانی دل شیرین دست امیری عود دستیان خوش به زورش پاسی هنده کم دستیان ملایک خوش به دستوش خوش به تنیوه دارم او مقام گو بسته بطلی هم ملایک گو بیتنیوه دارم بطمان شیرین کاریش دیده کراو دست کاریش دیده کراو و منش دمیو سپاسی ایمان مستایم کم دستان خوش به تن براستی امش با آن و زوانی بگمان دستوش خوش به تن کاک هشتی با توزک باسی برنامه کت بکن بونا بزام ستیل برنامه کت تذكر البرنامج هولي سدة لو زنزير برنامج ككرمان بهاوكاري شاشة زوانة كرماكس ميوزيكو طاي خوش يستان كهاوكار بون بله هول ماندا بون منا كومالك دنكا بون كومالك هنرمندي باش بازمون هبون كسالاني خزمت يعني ابو لعفتا كان واشتا كان ونوتا كان يتر گرانی جوانی ها بو گرانی کانیان تا استاج تو آنم بلم بعضی چان لجی خالق دزرینگا و بلام بداخوم که او دلم ون ببون کب ببون بون من تسلط چان نو بیا خود بر همین نویان ها بو هستن سیمان کرد آوانه من میوان کرد لبرنامه کمان با اوی دوباره بتوان وکو خدمتیک هم بو او خدمتیک آوان کردیانو هم گرانی کانج با بجوی بینران من آشنا کنن و به جوی آوانی که جوان دینه با جوی گرنه بونو ولگل آورده که هولوش منده که دنجی جوان بون من کمال ایدن که بون دور نکوتو بون برشیوی چی گرشتی هولو منده لپروگرامه که
میوانیم که اینو به همان شیوا آودنگا آشنا کنیم با جوی بیسران منو بینران من و لخوای بازداد بی زنده پروگرامش جوان بو یعنی اوی که من بیست مولن آخه خالق قلیق از اندی ناتو سری انشالله بتوانیم هر خدمت کنیم و هر لخدمت خالق خوشه از داد. سپاس بو بارستان که بو پیشکش کردنی پروگرامی چی و که براسی ضروره و گرینگ بو کمالگای کردی و بو ناساندنی او بابلین بستو مقامو حیرانو او دنگانو او زورا گورانیانه بو زیلی نوی من و دموی دست خوشی چی تا و پیزانش تا بو کنالی کرد ماکس میوزیک و برای برایتی کناله که هبی براستی سپاس یندکین بو هوای همیشه هولی اوده دن که جوانترین و باشترین و زیاوازترین و رزگرتوترین هنر پیشکش کن با خلق و پیشانی خلق بدن که جوره ها پروگرام و جوره ها دنگ و جوره ها میوزیک هیا و با خلق لسر یک باولین نمت و یک لین نمینه دستخوشی با اوان و با رز دوباره چی نویت یکا کاشتی بخود؟ اکو برهم بله دو او هر کسی چی کرده بوده که حذلی او دانیشی او حذلی بیو قربارق دبی قربارق دبی ها خوش او حذلی قربارق دبی بله الله وکو برهم دو برهم من آماده ام انشالله به تمامی یک چند کلیپ کن به هاوکاری شش زبانه که کرد ماکس میوزیک که او برهم چنوی دبیتن بله آواز که ای خواهم بله تا باش کنم از که ما مستل زن قادری عزیز خوشایز بوی کردو و هم لستودیو ریکورد من کردو تکست که شهی شاعر خوشایز شیخ نوزاد دمی اوبلم لستر شیخ نوزاد زوربه گورانی کانی شوان شیخانی در دی دل موها کامل گورانی جوانی بو تکست کانی هموهی اول تنانه دمام مستل زیاز عدیش زراسته که من رز خوشایستی من بوده یک کلی شاعرانی که و سالانه چی زور خدمتی کرد و راستا با ماوی چی زور دور کوتو تو بلام دیاره یکم در کوتونی لگل تو اوش زیگای دست خوشی بود تو که اوکو گنز یک لگل شاعری چی و بتوانه و با ازمون کار بکی زیگای دست خوشی انشالله هیوام من بدلی هم لگوی بر همه که تر گشت یکا بنا و گشتی چی بیعتا بنا و کامل یک گورانی هم فولکلور و هم گورانی کامل گورانی که لنه هنرمندان و گتراوا و کورانی چی نوشتی ده؟ بله. اوی شرع میلودی که هی خواهم. انشالله بتمن اوی نوی که کلیپ کن. بله. لپش معنا. و هیوم ما که بطلی هم لعقو بیت نو. ایوی هی او بیتن که خوشایستان من تعرانیان کردو. به هیوای اوین کار کنند بازوترین که تو باشترین شواز برای اوبتی و به بتمایید خوشی با کسانی که حزن لدن جی برستانه و لهمان کاتش دا بابلن رسالنیک بیک بو او کسانی بابلن که تازن گزیلی تازن گزی تازن دوباره اکوبلای پیشوازی چن لپکینو بو هنر او زورا گورانی فولکلوریانی دس خوشیله دکین بابین لای تراچی دوم من مستوری مستان اگر باسه چپکی مله گورانی مستوری مستان من لما مستای همیشه زیندورت لما مستای محمدی مالی جوی بیز بوم بلام اوش یان هر نازانم که تکست و ملودی که هیچیه ولی هم ایتر هر لوجه من لیبو گرانی که شیعه و اشاله بدلی هم لیگو بدلی به هیوای نیمش اکو باسم کرد ترشوخی خوما پیدا کردی همون زیاد گرانی که نسیش زیاد کردی دکره و دستان خوش بیتن زور سپاس ولی خوش شویستان لگلم گرانی دسینه و برکو دگرانی نولتا Mastur-e-aman, mastur-e-jan Bakhada
بله خوشبیستان گرانی ولاتان به هیوام او گرانیش بدلی ایوی خوشبیست به دن خوش که آشتی سپاس به حال بجارنی گرانی کشتنانت دست خوشی دوباره با اما مستای با ریزانه دستان خوش به تمد ریج منی من با بسیاره خیلی بکم آشتی چه نو حیران بیرجانی که آشتی سرسامه پیان کمالا که حیران بیشان ایسا ناوکانیش ناوکم بله آخر نه آخرش بولم یه ستون آذانی چیه چون که قینا قینا من آذان خو خالق دزانی محمد حسن هیا محمد حسن و دیال حسن عیران چون که عسا عیران و حیران بیش که هم من دارم بالام آوانش حیران بیش زور بتوانه بونه ولی محمد حسن هیا ماما قشه هی پیدا گوته مام استار رسول گردی لو حیران بیشانه که لای خالق آشنا و حسن عیران آن همیان حیرانیان زوانه بالام اوی وقت خم پی سرسام حیرانه کانی زور لام بتام و چیش بتن محمد حسنه محمد حسن. بهیوای اوین بتوانی روز لروجن کاملا خلقانه که به کاملا کسک هبه و کوتون برایت با وسر سامی. آوانش بتو وسر سام ولی تو فیل بدن شد. بابلین شد ورگرند. من مبستم خدمت کردن ایشان را بتوان خدمت. بهیوای اوین. دستش حیرانه چی هولیریانی ناس کن از درمان. حیرانش تر. تر. خامین. سولیش تر عزیز. لگر ما مستا توانه خوشبیستو کارمان. قربان. فرم. دفرمو. خوتم دنیا و روزم له هر علت یای شرفان حیران داره متصاوی منی خانه ویرانه برونه روزم له هر علت یای شرفان و شوق شبقی خود دعات ولگردنی نازدار حیرانی سوری ذکرد موری مرزان یا منو صدامان صداری لگورد صدفان هندو زدم گوته بزن باری کوپرسمی سوری بخنا ورد دست خوما تک بگریم بزه بیرین و کاول و راتی خوب آبود لمن نبوی تبارانی پره لیم بگری تو هر سایار ای طرف آیا تیش گشت دن خوش سرت خوش او دن قد هر بمینی تیش گشت آمی قربان تیش گشت بهم عزیزم براسی دست خوش لیدکم او زور تامو او زور هستا و او تکست جوانه کردواریانه ایتر هستی پیدا کنید نخواه دمه بسیاری اولی بکم اگر زنیاریت هبه بابلین زوربه ای کاد او تکستانه چون دنوسریتا و آیا حیران بیشه که خوی با خوی دنوسریتا و یعن کسی که تایبت او تکستانه با دنوسریتا و لبروی هر کاتی که جل حیران دگری هست دکی بابتی که روی دایه و بود با او که چیروکی که بود باز دکا لیست کمالک کسان که با خوشحالی و حیران دنوسن. بله. حیران دنوسن. بالام هر وقت آو نابه که بونمونه حیران بیشه که با خوی دانش رو تیکست کی بوهاتو. باشه. یعنی چون بالام فیلم که لبرت سایب بود. رک بسیار فیلم که ده هر گروت. چون که پخشان شهره حیران خوی. پخشان شهره. شتک لبرت سایب روی داره و بسیاری داره گروت. بونمونه یا خود حیران هی لغربی گروت داره. یا خود حیران هی تصوف و دریوشی. بله. زیاتر تصوف کرد و مقامی عزاز داد گوییتن. حیران وقت اوی بزنم لاست داده حیران دانستیتن حیران دادنی. بالام او حیران بیجانی که پیشتر حیرانیم گوتو کسی نبود بیان نصیبیتن. یکستا که بون نصیب آم با حیران گوییتن. هر لخوان و لغربی خوانی خود ل شتک. آتی رو خیلی بسیار جانی خودی خود. آتو خود قط
تکستێکت نووسیوە؟ حەیران خۆم نووسیوە، بەڵام نەمگوتووە، چونکە بەڕاستی بە بڕوای من تێکستی حەیران هەم کەسی وێنە خۆلێدا و بینووسێتن، چونکە ئەگەر کە گوتت ئەو تاموچێژەی نەبوو بەرامبەر گوێگر وەری نەگرت خۆش نییانی بە حەیرانەکە بەلای منەوە خۆش نیە. تەنانەت هەڵبژاردنی وشەکان و چۆنەتی با بڵێن ئەو زمانەوانیە هەولێریانی ئەوەی لە دەشتی هەولێرە چونکە لە ڕۆژهەڵاتیش ئەوانش هەر بەماشەوە حەیران دەڵێن، بەڵام بە تۆزێک ئوسلێبێکی زیاتر دەمویست ئەوە پرسیارێکی ترم بێت. جیاوازی حەیرانی ئێمە و حەیرانی ڕۆژهەڵاتیە بۆ نمونە ئێمە تەنانەت لە ڕانیەشدا وابزانم مامۆستا ڕێبوار لە بوکریانیش جیاوازەکان چییە؟ حەیرانی ئەوان چییە لەگەڵ ئێمە؟ لە کوێ دەست پێدەکات؟ هۆکارەکەی چییە؟ حەیرانی ئێمە بابا مەسیڤان بڵێم سەربەند، دوابەند، ناوەند، هەرسێکی هەیە، دەبێ هەرسێک بەندەکە یەک بگرێتەوە. چۆن باتێ دگەینم؟ بۆ نمونە دەڵێ حەیران زینی خۆتان بدەنێ، زینی خۆتان بدەنێ تەماشا بکەن، زینی خۆتان بدەنێ نازەر حەیرانەکەی من چەندە جوان دێتەوە لە ڕێ کۆر و قەتاری کات خۆی کە ئافرەتەکان چوونە بۆ سەرکانی کۆریان کردو و جلکوشتیان شتۆ یاخود دێتەوە لە ڕێ کۆر و قەتاری، ئەمن دوونێ هێوارێ لە بۆ مەناردی گوارەی پێنجگۆ بەکاری تا لەگە گۆیەکی خرخارێ تەماشا ها؟ قەتارێ خرخارێ ئەوجە کرد سەد زوابی سەلامان دەنێری بە پلکە پێناوێ دەرێ برێنە کوڕەتی مە حەیرانەکەی من نازانی داخوازیم هاتبوون بابم بە زەبری خەنجەری قرەری لە من وەردەگرت لە خۆی مارداری کرد ڕەنج بە خەساری ڕەنج بە خەساری قەتارێ خرخارێ دەبێ دوای تێکستەکان دوای کۆپلەکانبسەبت کۆتایی تێکستەکان یەک گربێ حەیرانشمان هەیە بە دوو دوابند دوو بەندە ینی سەربەند و دوابند هەیە حەیرانمان هەیە چوار بەندە چوار بەندەکان زیاتر بە دوو دوابند کۆتایی دێتن حەیرانی ئەوان زیاتر ئەوەی کە من جێم لێ بووە سەربەند و دوابندی نییە بۆ نمونە ئێستا لە لای خۆشمان دەگوترێ بەڵام دەچێتە قالبی لاوانەوە بەسەر شتێکدا دەڵێن بۆ نمونە بەسەر عودی دەستی مامۆستا ڕوانداردنم و دەکەی زۆر جوان و ئاوایەوەتە لەکانی باشن و بە نمونە دەڵێم بە نمونە ئەوە بە دەستە قالبی لاوانە چونکە سەربەند و دوابند و ناوەندی نییە حەیرانەکانی ئەوان زیاتر ئاوایە حەیرانی دەشتی هەولێرش ئاوایە و بزانم لە کۆی گشتیدا بەڵام زیاتر ئەوانیش یعنی ئاماژە بەوە دەکەن کە حەیرانی دەشتی هەولێرێ بەتامترا وەکو بە چێشترە بۆ جێگرتن و بۆ ڕیلاکس بوونی مێشک و وەکو میوزیک و وەکو ئەوە کەواتە لە کۆتاییدا حەیران زیاتر ئاماژە بە تێکست وشەکان دەکاتن لە میلۆدیەکەی بکە چکە مە زۆربەی کاکە جێما لە میلۆدەکە دەبێت لە ئاوازەکە دەبێت هەر لە کوێ دەست پێ دەکات لە یەک کۆتایی خۆی تام و چێژەکەش مامۆستا ڕێبوار لەوانێ شارەزایی بتن زیاتر بەڵێ دوو زۆر گوتنیشی هەیە دوو زۆر گوتنی ئێستا گوتمان مەجلیسی بوو بەڵام سەرچیایی لە بەرزەوە داخلێ بێ سەرچیای ئەوەی کە لە دەشتایک ناو پرسیارە بکەم سەرچیای لە بەرچی یانی کاتی خۆی کەسێک لە سەرچیاکە بوو بەڵێ سەرچیای ئەو بەکە بۆن منە کەسەکە لە دەرەوە دانیشتووە ینی لە چۆلایەک دانیشتووە پێویستی بە دەنگێکی بەرسەیە یاخود ئەگەر مەجلیسیش بە لە کۆ ڕێگان لە دانیشتێک بە ئەوە حەیرانەکە بە نەرمی دەکوترێ بەڵام سەرچیای لە دەشتی گوتراای بە بەرزی دەیکوت ینی بەهۆی نەبوونی با بڵێن ساوەند و ئیفێکت توشتی ئەو دوو ناوی هێوەڵێ بەڕاستی باوە واقعی وە قسەی بکەم ڕەنگە مەسەرەن زۆر کەس ئەو شتە بە لایەنیش کە تێبگە بەڵام بەڕاستی جێگای دەستخۆشیە کە ئەو کەسێک هەبووە بیری لەوە کردوتەوە بڵێ با بەو شێوازە دەست پێ بکەم لەبەرەوەی فێکت نەبووە ئەمە ئەو جۆرە هوونەرە ئەو جۆرە میلۆدیە ئەو جۆرە ئاوازە ئیتر ناوی ستایلی پێ بڵێن هەر شتێک فۆرمی پێ بڵێن هەر شتێکی پێ بڵێن بەڵام جێگای دەستخۆشیە کورد کەسێکی هەبووە و ئەو جۆرە ستایلی دروست کردووە بیری لەوە کردوتەوە ئەگەر لە دەرەوە بێ چۆن دەنجی هەڵبڕێ بۆەوەی هەموو خەڵک جێی دەبێ وەگەر لە ناو چوار دیوارش بێت دەبێت دەنجی کەمتر بێت تەنانەت تۆ نەکەش نسمتەوە جێگای دەستخۆشیە وەک با بڵێن ئەگەر بەهات باو ئەمە کورت با بڵێن تۆزێک لە هونەرەوە دوورین وەکو کۆمەلگا بەگشتی ئێستاوە هەوڵی ئەوە دەدەین هونەر دروستکەینەوە هونەر پێشکەش بکەین بەڵام ئەگەرەوە لە وڵاتانی تر باە بێگومان هەزارها دیراسی لەسەر دەکرا توێژنە و لەسەر دەکرا تام و چێژی حەیرانیش لەوەیە کە بەعزێ وشەی تێدایە کە لە پێشان لە باپیرانمانەوە بەکاریان هێناوە ئەنی ئێستا ئەگەر بە زۆربێ گەنجەکان بۆ خۆش مۆتانە هاتمەناوە حەیران نەمدەزانی کۆمەڵێک قەنتەرە ئەنی ئێستا زۆر کەسی نازانێت قەنتەرە چییە یان لەم جێزە قەنتەرە دەرکەی عوشەیە دەڵێ نازر حەیرانەکەی من دەڕوات چەندە لەم جێزە ینی لەم جێز ینی خانومانانی کۆمەڵێک وشەی وای تێدایانی ئێستا شش ئاگر پێی دڵێن چ مامۆستا
شش آگر. بله. من دست خوشی داده که مو کاملا زنیاریه با من براستی و بگو من ببینه دانیش بیره لو نکرده تو بانمونه اگر باولین ویدیو کلیپ یا خود درامه یک باش در بی یا خود شته چی تایبت بکی بایی که چیروش که چی باولین کردی دبرای کرد چیروش چی بسر حتی زوره بی که یه بابت یکو بینوسی یا خود خود باش داری تیدا بکی یا خود وکو کلیپ یک تیدا بی یا خود وکو درامه یک کرتا فلیم یک شتشی ها دروز بکی دسر و بابتا وکو همو کسی که همو تاچک خون آواتی چی هی بلام ایتر تزو چی درنگ تا پیدا گاتن یا خود که کسانی که بن هاو کاری بن احمد دم یک بو بونمونا بیرمان لوشتا دا کردو که جیانی کن یعنی کن چون بلام کن بونمونا 80 سالك بيش استا باسي او بكم يعني چونكه لبا فيلم او جيم لي بوا يعني خود لا سن خزمي كو كبا تمنن جيم لي بوا جاني او كاتن جراو تو جاني شي زور جوان بوا يعني اگر بي كي با كورت فيلم كو وبزاني سون جاني باب ما با فيلم ما با بيد گورمان بير ما لو كردو بلام اتر براستي ماندوبونش تو اي دويست و هاو کاریش تو هایی دویست بون مونده باید چند کسانی که بن نکره بلام ایتر هر لحولی او دین که بیکین لگل کامل کسی عزیز خوش شویست انشاءالله بتوان که اوش بکینو کرتا فلیمش لسر درست کن به هیوای اوین او کاریشی زور دو پیروزا با اکو تا بوجانوی او هنرانا زگل حیران که اشتی چی تر بابلین خوتی تر داده بینیو سیوان جان وکو گوتم هر لا زوری گوت نکان من زیاتر او زور استاله کوردی مر بجار دو بلم اتر عربیس چی باج دلم و مقامات زیاتر حزم لیا ولا وک لاوک دنگ بیجی کرمانزی او شهر حزم لیا و لزور به اند توانه بباشی بله او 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 کسانیکا بابلین لا لا ل 8 برستان لو زیلا كس يا كس هي اكو برايستا مثلا لا لحيران ياخذ لاوك ياخذ لبستا ياخذ لمقامات مثلا توسر سامي بيو هزكي ايش غنزي شي بتواني او كاري جوان دكا لا هولير تن كس كان كانج ما يخش عليا بهمان شي وحيران وبست ضلين او حيران وبست كلا بيش بتو اكو كنتم بو ايش كردن كنت انا بودرون بو ساور كنت انا اشتانا كاكا رباري عزيزو وكاكا سمير ماما سيني او انا حیران باش دلین و بستش باش دلین به همان شیوا و خاتونه چیز لروش حالات اویش هر به همان شیوا چون استا اما کمالک مقام و بستی جوانی کردی معنی لدشتی هولیر اویش هی نو چکی خویان دلنیا خان هیا کسی چی محبادی اویش به همان شیوا حیران جوان دلیتن او زور شیوازا بست کردیان جوان دلیتن بله بله بمان ضروره ده همون نو چکان و ده کو کردنوی همو هستکان و هست فولکلور کوردکان ته کلب کریو بتوان میوزیکی جوانی شی بو بنګیک بو دروز بکی بل داس خوش لري دا کوم او هی ودارم بتوانین یعنی برستان او هم او کسانی که اماجت پکردنو خلکانی تریش بتوان او ګورانی فولکلور یعنی او فورم فولکلور یعنی نویب کنو رګل میوزیکی نوې دا بروی کوملګا استا حزی بشتی نوې کاریا اگر به تو بنګیک میوزیک چی تایبتی بو دروز بکی او به ګومان زیاتره داس نو خلق او زیاتره خلق به آشنا به وزیر نوې کپ آشنا به من داوا کاری کوم لته حزم نه استا لاوک یاخد بس ته یک بدلی خوت اوش شته چې ما پیشکش کی لګل هل لګل کاکا روانو ما مستتو انا اش بسر سم مست بیت Thank you.
وران ما وای دل پاش گنج خلیل کرمام خود لونمی نمی دنیا وای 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 دل لی ور لی لی عبست گو یا ربی خود دل من گلکی وان عبست گو یا ربی خود دل من گلکی وان گنج خلیل کرمام من لولات غریبان و غربتان گلکی نخوش و زرابم لی وین رای خم کت کتین از بالی فاب دام پاولا و از رابم کمرال پشتی خوبش کنم باز بیگنش خلیل بی کمان آلا بازن خوبش کنم کم ورده بزما آلای بس که خوب برم کزیاب کم سرش من سر افزال گنش خلیل بینم سوار بکم لکمیت کی تا آلا حتا لنا واجار عثمانیان دا بیت خواره تا کز دوم کرمام من نکن بیجی سواره کی کرده چندی بیکار و بارن ما اینا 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 ما وای دل پاش گنج خلیل کرمام خود لونمی نم ندنیای وای وای سپاس خودت خوش او دنگر هرد منه اوش یک کلا موال لاوک جوان کانی لاوک بیج خوشویست کیس آخه. ملا بیب من. من دست خوش دیده کم. ازور دست پاس دیده کم. بر لواک کوتاهی به برنامه که بیندم. بزنم چیت هی بون نوروز. قصه تو چی دیده بون نوروزا و بو خلق کیس را داره و نو یا خود دست نداره و. من برای پیروز باید کم بود توایی خلقش کردستان و عزیزان من. وکو زنابی شد گوت دیوا ما کا اتر لمودا کاروش خوش به تو اتر خلق گژدا کتر بو درو هیوا دارم پاکو خاونی راگرن سیمای جوان کورستان پاریزن حمله کا او کاربن و هم پاکو خاونی هم وکو تندرستی لرو تندرستی او بو حمله یک باشو و ان شاء الله دعا دکم تاوی کورستان به تایبتی او تاوی جهان دور بیلم دردو ان شاء الله هیوا منویا به سلامتی بسر هم کسګ داتیا پریت خوشحالیم به هم لیاقت دستی تاوی ما مستعانم خوش بیت نو من به آواز وانم شان استم پیو دکم خوشحالیستی من من زور زور سپاسی بر از دکم که زنابت آماده بودی پروگرام کم من زیادی سیم جگه دست خوشیه جگه خوشحالیه به هیوای آوین و کوب آش بازش من کلا سرت آوا نوروزی خیر و خوشی بی با تاوی کرد لهر شوی نگه نوروز دائما بابلین هستی که للای مروف دروز دبی که به بیت مایی شانازی شانازی با کردبونی خویب که اما لپروگراما که من همیشه هول من داوا ستایل کن زیاواز بکنین فانک و روک و سموت جاز و پانک و تنانت هفی میتل و همو اوشتانه تکل کن دکل گورانی کردی بالا هم لکوتایی دام اما کردین و شانازی با کردبونی خوما ما دکین بدلنیه یو بزر چی کردی او رو اوکستیک من کردی و موسیقی اکان من تکل کردی همیشه حالی او من داوا من وکو خودی خوام وکو میزیسیانه وکو هنرمنده چی میزیسیان بیگو من او ما مستانش به همان شه و همان بیرو بوتونیان هیا دمانه و هدف و خون آواتی ام اویا میوزیک و گرانی کردی با ذهنی بکن به گمان اویا کلا آماجکانی او کنالش و او پروگرامش با تایبتی به هیوای اوین نوروزه چی خیر و خوشی به با همو لیک و همو کسی خوی به پاریز لو دردو بلایا و پاکو خانی ولاتا کم همه پاریزین لبروی جوانترین ولات من هیا خواه لی من تک ندهی من زور سپاس دکم من دوباره سپاس دکم و دست خوشیم با تایی ها رایم پشتی کامی رو دست خوشی با تو سیوانی زور سپاس کاتی و هاتو دعا گرانی من جلیبه اگر بحث چی بکی؟ گرانی باوانکی باوم گرانی ما مستح اما لو جو مالی با بلام دوی اوش ما مصطفی احمد گوتیتی او الیادم بیتن هنرمند تریشانه گوتیانا بگو من هنرمندانی استاش بگو من که باصل لو جو مالی باو اماش پیش کرشتای خوشویستان من دکین او زاربی بری پیدا کرد ترشوشتانه نیا بله خوشویستان لگل ام گرانی خوش آده اینکو تایی پروگرامه که من تا پروگرامه اشتر بخواتان دست پیرم خواتان اگل فرمو خوشویستان با هم لیک
تو نماو می می سردای بپای زر به هموی تن دلیو به بردستی نولیر به من هر توم دیر تو های می سردای بپای زر به هموی ساو بجر به بردستی واجر به من هر توم دیر تو I'm a little bit of a